وەڵام لە دوای خنکانی هەڵەبجە سکاڵایەکی درێژم نووسی بۆ خوا بەر لە خەڵکی بۆ درەختێکم خوێنەوە درەخت گریا لە پەناوە باڵندەیەکی پۆستەچی وتی باشە کێ بۆ دەبا گەر بە تەمای منی بیبەم من ناگەمە عەرشی خودا بۆ شەو درەنگ فریشتەی ڕەشپۆشی شەعرم وتی تۆ هیچ خەمێ نەبێ من بۆ دەبم هەتا سەرێ تا کەشکەڵان بەڵام بەڵێنێ نامێ خۆی نامەکەم لێ وەرگرێ خۆ دەیزانی خودای گەورە کێی بینێ وتم سوپاس تۆ هەڵفڕە فریشتەی ئیلهام هەڵفڕی و لەگەڵ خۆیان سکاڵای برد ڕۆژی دوایی کە هاتەوە سکرتێری پلەچواری نووسینگەی خوا عوبێد ناوێ هەر لەسەر هەمان سکاڵا و لە دامێنە بە عەرەبی بۆی نووسی بووم گەوجە پیکە بە عەرەبی کەس لێرە کوردی نازانێ و نایی بین بۆ خوا